بۆ نمونە سەر ڕەساسی حەجمی لامو زێبرا گەورە لام پەنگوین پێویستە ئەو خاڵی کە تۆ دێ لە تۆ تێرێکی جوانێنی ئەمەسم تێک یاخان وەڵام ببەمەوە ئەرەوەڵام کاک ئەحمەد جان لە پێشبڕکی ئێمە باسی ستاندەردی جیهانیە لە ستاندەردی جیهانیە شتێک نییە ناوی قەبارە گەورە و قەبارە بچووک شتێک نییە ناوی ئەمە ڕەنگی جیاوازە کە ئەم دوو زێبرایە ئەبێ پێش ئەوە تۆ خۆت و بەخێوکەر ڕەنگی بزانی چییە ڕەنگی ئەمانەمانە توانی پێ بڵێی کاک ئەحمەد با بیبینی بۆی ئاوا ئەو ڕێزانش بیبینێ بۆ نمونە ئەم دوانە کاک سۆران ئەمە بەڵێ ئەمەیان ئیزابێلە نێرەکە نێرەکە ئێزابێلە نێرەکەش ئۆرنج پرست ئۆرنج پرێس کاتێک کە تۆ ئەم دوو دانەی ئەهێنی بۆ پێشبڕکێ ئێزابێلەکە لەگەڵ نێری ئیزابێلا ئەچێتە ناو پێشبڕکێوە بەڵێ بەس حسابی قەج حەبارە قەبارە و حەجم و ڕەنگ کاتێک کە تۆ ئێنی ئەم تەیرە دەرەجەی یەکیە تۆ قەبارەی گرنگە قەبارەیەک هەیە بۆ نمونە 12 سانتیم یا 14 سانتیم یا 13 سانتیمە 14 سانتیم ئەکرێ بە قیاسی ئەگەر لە 14 سانتیم زیاتر بێ دەرەجەی لێشێ ئەگەر لە 14 سانتیم کەمتر بێت ئەگەر جیاوازیەکەی ئەڵی ئەبێ بڵێ یا لە 14 کەمتر نەبێت یا لە 14 زیاتر نەبێت ئەمە تۆ نایەڵی بڵێ ئەمە قەبارە بچووکەوە قەبارە گەورەی لەوانەیە ئەو تێرە لە قەبارە لە 10 یا لە 20 نۆ بێ بەڵام لە ڕەنگەیە لەبەرەوەی ڕەنگە بە جوانی تەوزیع بووە لەوانەیە لە 20 نۆزدە بێنێ کەواتە تۆ لێرە چییە لە قەبارە دەرەجە وەرناگری دەرەجەی کەم وەرگری بەڵام لە ڕەنگا دەرەجە وەرگری لەبەرەوە شتێک نییە بە ناوی قەبارە و ڕەنگەوە تۆ کە ئەڵێی زێبرا یەک بەس ڕەنگە و قەبارە و جیاکراوە بۆ نمونە ئەڵێی حسابی ڕەنگەکەی حسابی قەبارەکەی حسابی پاک و تەمیزی حسابی سنگی حسابی سەری حسابی وەستانەکەی ئەم دەرەجانە ئێمە دائەنیشین باسی ستاندەردی جیهانیەکەین بە پێی قەراری هەموومان ئەوەی ئەمڕۆ بۆی تەشجیع کرێ خەڵک بڕیار لەسەرەوە ئەین ئەڵێین بۆ نمونە سنگی با پێنج دەرەجەی لەسەر بێ سەری دە دەرەجەی لەسەر بێ لە سەد دەرەجە حسابەکرێت بۆ نمونە ئەو پزیشکەی کە دانیشن قەرار لەسەر دەرەجەی دەرەجە بەڵێ شەرتە یعنی هەموو بەخێوکەرێک دەرەجەی باقیا بەس تایبەتیە و تەیرە تایبەتەکە چێت وتم تۆ تەیرەکە.